53مین کنگرێی ئاسایشی میونخ لە ئەڵمانیا بەردەوام و لە دووەمین ڕۆژیدا ژمارەیەکی زۆر لە بەرپرسانی بەرگری و دەرەوەی وڵاتان بەشداریان تێدا کرد. تێڕوانین و بۆچوونی خۆیان و وڵاتەکانیان بەرامبەر بە پرسەکانی گیان خستەڕوو. ئەنتۆنیۆ گۆتێرێس، سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان لە ئوتارێکدا تاکیدی کردەوە کە خزمەتکردن بە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان خزمەتکردنە بە توانای وڵاتان بەو پێیەی کە ئەو ڕێکخراوە نوێنەرایەتی تاکە وڵاتێک یان حکومەتێک ناکە. The truth is that the danger for the راستیەکەی ئەوەیە کە مەترسی لەسەر هەموومانە. بابڕوانینە سووریا بەنمونە. مەسەلەکە تەنها ناڵندنی خەڵکی سووریا نیە. تەنها ناسەقامگیربوونی ناوچەکە و عێراق و پرسی کۆچبەران نیە لە ئوردن و لوبنان، بەڵکو هەڕەشەکە بریتیە لە ڕێخۆشکردن بۆ تیرۆریزمی جیهانی کە هەڕەشەیە بۆ هەموومان. هەر بۆیە باشترین کار بریتیە لەوەی کۆ ببینەوە و بەیەکەوە کۆتایی بهێنین بەو جۆرە ناکۆکییانە. لە کۆنگرەکەدا سێرگی لاڤڤۆڤ وەزیری دەرەوەی رووسیا تاکیدی کردەوە کە لە ڕابردوودا بەرژەوەندی هاوبەش ڕۆڵی هەبووە لە بوونی پەیوەندییەکی بنیاتنەرانە لەگەڵ ئەمریکادا. لەبەرەوە لەگەڵ ئیدارەی نوێی ئەو وڵاتە بیر لە زەمینەی هاوبەشەکەنەوە لە پەیوەندیەکانیاندا. لەبارەی دۆسیەی ئۆکرانیاشەوە لاڤڤۆڤ تاکیدی کردەوە کە جگە لە جێبەجێکردنی ڕێکەوتنامەی مینسک هیچ جێگرەوەیەکی دیکە نییە بۆ چارەسەری ئەو کێشەیە. Наверняка дискуссии в Мюнхене даст возможность подробно рассмотреть. Вазиарм конференции Мюнхен шансек мамбда те богов ту гокердин ла цер досекани вог на кокча ба джемаокани на Европа. Грингтрин шид ауэ кад накри ла рит сарбази о чар сар бихен рета ди. Ла бари кеши Украни ау хич бадили чи тирни аджига ла джеба джекритни рекут намаки минсит. Ама халуэси Русия ау анжумани асайши на тауэ гиртуакана. Грингтрин шид ауэ ка хукумати киев дасти кирдо ба джеба джекритни баленакани. На путь выполнения своих обязательств. لە کۆنگرەکەدا ئەندامانی ناتۆ مەبەستیان بوو هەڵوێستی نوێی ئەمریکا بزان لەبارەی ئەوەی تا چەند پابەند دەبێت بە هاوپەیمانیەتیەکەیەوە بەتایبەت لە سەردەمی ئیدارەی نوێدا بە سەرۆکایەتی دۆنالد ترەمپ. هەر لەو چوارچێوەیەدا یانس ستۆڵتنبێرگ، سکرتێری گشتی ناتۆ، داوای لە هەموو ئەندامانی ناتۆ کرد بە شێوەیەکی دادپەروەرانە بودجێ ئۆپەراسیۆنی بەرگریەکانی ناتۆ دابین بکەن و تاکیدیشی کردەوە لەوەی ئەمریکایەکی بەهێز بەبێ هاوپەیمانە ئەوروپیەکانی بەدی نایەت. The ability of our alliance to fulfill all its tasks depends on all allies contributing. توانای هاوپەیمانیەتەکەمان بۆ ئەنجامدانی هەموو ئەرکەکانی پشت بە بەشداری دادپەروەرانی هەر ئەندامێک دەبەستێ. ئەوروپیەکان ناتوانن داوا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بکەن پابەند بێ بە بەرگریکردن لە ئەوروپا. ئەوروپیەکان ناتوانن داوا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بکەن پابەند بێ بە بەرگریکردن لە ئەوروپا ئەگەر خۆیان ئامادەییان تێدانە بێ. پابەندبوونی زیاتر پێشکەش بکەن. پێویستە لەسەر هەموو هاوپەیمانەکانمان هەوڵەکانیان خێرا بکەن بۆ ئەوەی بەڵێنەکانیان بۆ خەرجکردنی لە سەدا دووی کۆی داهاتی ناوخۆییان بۆ بواری بەرگری جێبەجێ بکەن. دابەشکردنی ئەرکەکان تەنها خەرجی ناگرێتەوە، بەڵکو هێزە مەشق پێکراوەکان و توانابالەکانی ئۆپەراسیۆنی ناتۆ و بەڕێوەبردنی سیاسیش دەگرێتەوە. پتەوترکردنی بوونی پێشکەوتووی نوێی ناتۆ نمونەیەکی زۆر باشە لەسەر دابەشکردنی ئەرکەکان. چوار گروپی شەڕکەر لە 15 وڵاتی ئەوروپای هاوپەیمان و وڵاتانی بەڵتیک و پۆڵندا جێگیرکراون. مایک پێنیس، جێگری سەرۆکی ئەمریکا تاکیدی کردەوە لەسەر بەشداریکردنی ئەرکی بەرگریکردن لە نێوان ئەندامانی ناتۆدا بە شێوەیەکی دادپەروەرانە بە جۆرێک کە ببێت تەمایی بەهێزکردنی هاوپەیمانیەتیەکە. بەڵێنەکانی دابەشکردنی ئەرکی بەرگری بۆ زۆرێک لە وڵاتان بۆ ماوەیەکی دوورودرێژ جێبەجێ نەبووە. ئەمەش لە بنەمای سەرەکی هاوپەیمانیەتیەکەمان کەم دەکاتەوە. کاتێک تەنیا یەک هاوپەیمان شکست دەهێنێت لەوەی ئەرکی خۆی جێبەجێ بکات، ئەو کاتە توانامان بۆ یارمەتیدانی یەکتر لاواز دەبێت. 53مین کۆنگرێی ئاسایشی میونخ لە کاتێکدا بەڕێوەچێ کە ژمارەیەک لە دۆسیە و ناکۆکی لەسەر ئاستی گیان بە چارەسەر نەکراوی ماوەتەوە و لامە کاتیژا تیرۆر بە شێوەیەکی گشتی بووەتە ڕەشە لەسەر ئاستی گیان، بۆیە بە گرنگییەوە لەم کۆنگرێی ڕواندێ و چاوەڕێیەوەی لەیەکرێ ئەنجامی ئەرێنی لێبکەوێتەوە لە ڕووی هەمانگی هاوکاری لە بواری ئەمنی و سەربازیەوە لە نێوان وڵاتاندا. کۆنگرێی ئاسایشی مونشن یەکێکە لە کۆنگرە گرنگەکانی جیهان لە بواری ئاسایشدا. کۆنگرەکە لە ساڵی 1963 ساڵانە لە مانگی شوباتدا لە مونشن بەڕێوە دەچێت و سێ ڕۆژ دەخایەنێت. سەرەتا ناوی دیداری نێودۆڵەتی بۆ زانستەکانی بەرگری بوو و دواتر گۆڕدرا بۆ کۆنگرەی نێودۆڵەتی بۆ زانستەکانی بەرگری و پاشان ناوەکەی بووە کۆنگرەی ئاسایشی مونشن.
کنگرەکە لە هۆتێلی بایرشیر هۆف لە ناوەڕاستی شاری مونشن بەڕێوە دەچێت کە 340 ژوور و 65 مۆتێل و 40 هۆڵی کۆنگری لەخۆ گرتووە. کۆنگرەی ئاسایشی مونشن وەک دەستەیەکی سەربەخۆی خۆی ڕاگەیاندووە، بەڵام ئەو کۆمپانیایی سازی دەکات کە ناوی دامەزراوەی کۆنگرەی ئاسایشی مونشنە سوود لە مینحەی حکوومەت وەردەگرێت، جگەلەوەش لەلایەن کۆمپانیا ئەڵمانیەکان و نێودەوڵەتیەکانەوە هاوکاری دەکرێت. لە کاتی بەڕەوەچوونی کۆنگرەکەدا پشتێنەیەکی ئەمنی بە دەوری هۆتێلی کۆنگرەکەدا دروست دەکرێت و ڕێگا تەنها بەو کەسانە دەدرێت کابلیتی چوونە ناوەوەی ئەو ناوچەیان پێەیە. ساڵانە لە کاتی دەستپێکردنی کۆنگرەکەدا خۆپیشاندانی ناڕەزایەتی لە نزیک شوێنی کۆنگرەکە بەڕێوە دەچێت. تا ئێستا 52 کۆنگرەی ئاسایشی مونشن کراوە و کۆنگرەی 53مین دەستی پێکردووە. لە کۆنگرەی 53مین ئەم ساڵدا زیاتر لە 500 بەشدار بوو لەسەر تاسەری ژیانەوە بەشداری دەکەن. پێشبینی دەکرێت لە کۆنگرەی ئەم ساڵدا 16 سەرۆکوڵات و 15 سەرۆکوەزیران و 46 وەزیری دەرەوە و 30 وەزیری بەرگری و 59 نوێنەری ڕێکخراوە نێودەوڵەتیەکان بەشداری بکەن. لە کۆنگرەی ئەم ساڵدا پەیوەندی وڵاتانی ناتۆ و خێرانی ئۆکرانیا و پەیوەندیەکانی خۆرئاوا و رووسیا و دۆخی ئەمنی لە ناوچەی زەریای هێمن لە ئاسیا و کۆریای باکوور و بابەتەکانی وەک تیرۆر، توندڕەوی و جەنگ و ئاشتی خۆرەڵاتی ناوەڕاست تاوتوێ دەکرێن.